ڕۆژەوە لە من تۆراوە هیچ ئومێدێکم بەخۆم نەماوە ناو ڕۆژەوە لە من تۆراوە هیچ ئومێدێکم بەخۆم نەماوە لەو ڕۆژەوە حاڵم ئاوایە دنیای ئەوینێ غەرقی دەریایە هەر فرمێسکێکم هەزاران گیانێ فقط پیرەکان حاڵم دەزانێ عمری دڵداری ڕووی کردوانشێ دێرەوە دڵەکیان بکارە و بەخێ سەرگەڵەگریر و بە هەوارێ هەواڵ ناپرسی لە هیچ جەژارێ بەشی من لە تۆ دایمە گریانە دنیای دڵداری مەرجاوەڕوانە دنیای دڵداری مەرجاوەڕوانە